راپۆرتی وردی لیژنەی دارایی لەسەر خەرجەکان و داهاتەکانی حکومەتی هەرێمی کوردستان لە بەردەم پەرلەمانتارانە. راپۆرتەکە بە وردی سەرچاوەکانی داهات و بڕی داهاتیش تێدایە. بە پێی راپۆرتەکە لە سەدا 90ی داهاتی هەرێمی کوردستان بۆ موچەیە. ئێستا بۆ موچەی یەک بانك حکومەتی هەرێمی کوردستان پێویستی بە 902 ملیار دینارە. تەنها 137 ملیار دینار داهاتی حکومەت بۆ خەرجەکانی تەشغیلی و بەرهێنانی پرۆژەکانە. زیادبوونی موچی فەرمانبەرەکانیش هۆکارەکەی ئەوەیە کە حکومەتی هەرێم پێویستی بە کادری ئەلمی هەیە، پێویستی بە ئیختیساسات هەیە و فراوانبوونی دامەدەزگاکانی حکومەت و لە هێزەکانی ئاسایش و پێشمەرگە و هێزەکانی ناوخۆ پێویستی بۆی دەبیتن کە حکومەت ڕێژەی یاخود ئەو بڕەپارەیە کە بۆ موچەی تەرخان کردووە زیاد بکاتن. ئەمەش ڕێژەیەکی زۆر زۆر کەمە بەرامبەر ئەو پێداویستیانەی کە هەرێمی کوردستان پێویستی پێیەتی بۆ ئەوەی موچەی فەرمانبەران دابین بکاتن. بۆ ئەوەی حکومەتی هەرێمی کوردستان داهاتەکانی لە خەرجەکان زیاتر بێت، شەش پێشنیاز بۆ چارەسەر خراوەتە بەردەم حکومەتی هەرێمی کوردستان. داوای ناردنی پرۆژەیاسای بودجێی 2022، چاکسازی لە خەرجەکانی نەوت و گرێبەستی کۆمپانیاکان و دادپەروەری بکرێت لە کۆکردنەوەی داهاتی ناوخۆی پارێزگاکان. و یەکێکی دیکە لە پێشنیازەکان داوای بەپەلە لە چاکسازی لە دەروازە سنوورەکان دەکرێت و هەمواری یاسای وەبەرهێنانیش بکرێتەوە لە پێناو ڕەخساندنی هەلیکار بۆ دەستیکاری نێوخۆیی. سەدا 58 خەرجیەت کۆمپانیات نەفتینە و سەدا 42 بۆ حکومەتە هەرێمە کوردستانێت مەلیتە. کێلگەیەکش کێلگەت نەفتە هەرێمە کوردستانێ ئەف چەکسازیە تێدەکرین و یە دیار بوو کە مەسەلەن بەراوردەکە بێتەکردن ناوبەرە سەعرا حکومەتە هەرێمە کوردستانێت فروشیتن گەلیا بەڕێند گەلیا حکومەتە هەرێمە کوردستانێ بەرین و کە نزیکی 11.40 سەنت جیاوازی هەبوو کە خۆشبەختانە و کە حکومەتە هەرێمە کوردستانێ ئەو میکانیزمیا دایە دیارکردن نزیکی 9 دۆلارە شێوەی کێمتر سەعرا بەرێند هێتە فروتن و ئەڤە ڕێژەیەکە باشە بۆ هەندێک کە مەسروفات کێم ببن و ئیراد زێدە ببیتن. لەبارەی نەگەڕانەوەی داهاتی پارێزگاکانیش دەرکەوتووە لە چاو پارێزگای ئەولێر دۆک، داهاتی پارێزگای سلێمانی هەمووی ناگەڕێتەوە. خەزێنەی گشتی هۆکارەکەشی سیاسی و تەکنیکین و داواش دەکرێت زیاتر لە 700 کۆمپانیا نەوت باج بدەن. یعنی ئەتوانی بڵێ لە سلێمانی کێشە هەیە لە کۆکردنەوەی داهات؟ بعض اشکالات هەیە، مەسەن کۆمپانیا لە سلێمانی پرۆژە جێبەجێکا، بەڵام یەت لە هەولێر ئیحفائی زەریبی وەرەگرێ یا یەت لە هەولێر زەریبە ئەدا. ئەمە وای کردووە کە ئیشکالێک لە سیستمی زەریبیە دروست ببێ. بۆیە ئەمانە پێویستی بە ڕێخستنەوەیە. خاڵە گومرگیەکان بەپێی پێویست کۆنترۆل نەکراوەوە. بەڕێوەبەری گشتی خاڵە گومرگیەکان لە وەزارەتی داراییوتی لە چەند مانگی ڕابردوو هەندێک ئیسلاحاتمان کردووە داهاتی خاڵە گومرگیەکان بەرز بۆ تۆ بۆ چەند ساڵە بۆ نەکراوە لە کابێ ئەبێ ئەمانە ئەم چاکسازیانە پەلەی لێ بکرێ بۆی کە زوو داهات بەرز بێتەوە. بەگوێی راپۆرتەکە لە چاکسازیەکانی کابینی نوێم لە فرۆشتنی نەوت بۆ هەر بەرمیلێک 2 دۆلار لە خەرجی بۆ حکومەت دەگەڕێتەوە. ئێستا ئاستی بەرهێنانی نەوت ڕۆژانە 422 هەزار بەرمیل نەوتە کە 22 هەزاری ڕۆژانەی بۆ خواستی ناوخۆی بەکاردێنرێت و بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا ئاستی بەرهێنانی نەوتی هەرێمی کوردستان کەمی کردووە، چونکە کۆمپانیەکان پەرەیان لە کێڵگە نەوتیەکان نەکردووە. هۆشمەند ساڵق، کوردستان 24، هەولێر.